بەناوی خودایی بەخشندەی میهرەبان هەزارەها هەزار حەمد و شکر و سوپاس لۆ خودای میهرەبان درود و سڵاو و ڕەحمەتی خوای گەورە بڕژێتە سەر گیانی پاچی پێغەمبەری پێشەوا و لەسەر ئال و ئەسحاب و یار و یاوەرانی تا ڕۆژی دوایی. بەڕێزان خۆشەویستان سەلام و ڕەحمەتی خوای گەورەتان لەسەر بێ. خۆشحاڵم بە دیدار و دیدەنی ئێوەی خۆشەویست گەیشتمەوە لە زنجیرەی تەفسیری جزئی قەد سەمیع الله لە سوورەتی الطەلاق بەشی دووەم. لە بەشی دووەم لە ئاەتی ژمارە 6 تاکو ئاەتی ژمارە 12 لە خزمەت ئێوەی بەڕێز دەبین. تەوەری یەکەم پەیوەندی بە ئاەتی پێشوو لە ئاەتەکانی پێشوودا خوای گەورە باسی کێشەی ناخۆشی کۆمەڵایەتی کێشەیەکی ناخۆشی کۆمەڵایەتی کرد کە تەلاقدانە. طبعاً طلاق وەکو لە ئەثەردا هاتووە ئەبغەض الحەلال عند الله الطلاق، بەڕاستی یعنی ناخۆشترین و خراپترین حەڵال لای خوای گەورە تەلاقە. خوای گەورە تەلاقی پێخۆش نییە و هیچ ئینسانێکی عاقڵ حەز ناکە ماڵ هەربۆشێتەوە دائیمەن بە یەک گەیشتن و لە یەک نزیک بوونەوە و خۆشەویستی و تەبایی ئەوە ئەمری فەرمان و فەرمانی ئەمر و فەرمانی خوا و پێغەمبەری خوایە و هەموو ئینسانێکی ئیمانداری ڕاستەقینە حەز بە تۆکمەیی و برایەتی و تەبایی و خۆشگوزەرانی دەکا، مەگەر ئینسانی منافق و خراپەکار بەڕاستی حەز بە ترازان و شەڕ و ئاژا و ئاشوب بکەن. بۆیە خوای گەورە چۆنیەتەکەی بۆمان ڕوون کردەوە تەلاق چۆنە و لەو کاتانەشدا کە کاتی کێشە و گرفت مسلمان دەبێ هەڵوێستی چۆن بێ، چۆن دەبین مافەکانی یەکتر ڕەچاو بکەن. لایەنگیری دەبی بابەتی تەقوا و ئاین پەروەری لە سەروی هەموو شتەوە کۆبی ئەگەر ئەو کەسانە لە کاتی ناخۆشی و گرفت و کێشەش بن دەبی دان بە مافی یەکتردا بنێن. لەو چەند ئاەتانەی دابێ لە ئاەتی ژمارە 6 تا 12 خوای گەورە باسی مافی ئەو ئافرەتە دەکات لە کاتی جیابوونەوە لە پیاوەکەی ئەگەر هەرچین و توێژێک لە فەرمانی خوای گەورە لا بدەن دەرەنجام و دوا ڕۆژیان بەچی دەکات. خوای گەورە باسی عاقبەتی ئەو کەسانە دەکات کاتێکەوە ڕازینین بە ئەمر و فەرمانی خوای گەورە دەردەچن ئەمر و فەرمانی خوای گەورە. لەو کاتەدا خوای گەورە سوبحانه و تەعالە بێگومان خوای گەورە هەڕەشەی توندیان لێ دەکات وەکو گەل و نەتەوە و قەومەکانی پێشوو خوای گەورە لە ناویان دەبا. تەوەری دووەم مانای وشەکان من وجدكم لەوەی هەیتان بەردەستانە لیتضيقوا عليهن تا ناچاریان بکەن بە دەرچوون لە ماڵەکانتان وأتمروا بينكم هەندێکتان فەرمان بە هەندێکی ترتان بکەن، یعنی ڕاوێژ و مەشوەرە بکەن لە نێوان یەکتر. وئین تعاسرتم ئەگەر نەتان بوو پارە و پولتان نەبوو ذو سعة خاوەن ماڵ و سامان ومن قدر ئەوەی باری گوزەرانی تەنگە فراوان نییە ما ئاتاها ئەوەی پێی دراوە هەیەی وەکەئەی من قەڕیەتی چەندین لە دێهات گوند عەتەت سەرپێچی دەرچوون لە فەرمانی خوای گەورە عەذابا نوکڕە سزایەکی زۆر ناخۆش سەخت وەبالە ئەمریها سەرنجامی بێباوەڕیەکەیان یا ئولی الئەلباب ئەی خاوەن هۆش هۆشمەندان ذیکڕا قورئانی پیرۆز کەمایە یادەوەریە قەد ئەحاطە دەوری دەدا گەمارۆی دەدا پێی پێدەبا. تەوەری چوارەم ماناو تەفسیری ئاەتەکان خوای گەورە سوبحانه و تەعالە دوای بابەتی تەلاق ئینجا دێ چ مافی ئەو ئافرەتەیە کەوا ڕەچاو بکرێ. خوای گەورە دەفەرمێ ئەسکینوهن من حیث سەکەنتم من وجدكم ولا تضاروهن لتضيقوا عليهن. ئەی پیاوەکان ئەسکینوهن ئێوە ئەو ئافرەتانی کە تەلاقتان داون ئینجا هێشتان بە تەواوەتی 100% پەیوەندیان لەگەر ئێوە نەپسرایە لە عیددەدا ئەو ئافتە دووجیانە ڕەنگە چەند مانگ بمینێتەوە ئێخلوێ مایتەوە لە بەرخاتری ئەو منداڵی ناوزجی کە ئەو منداڵی پیاوەکەی لە ئەسڵدا ئەو ئافرەتە کە تەلاق درایە لە عیددەیدایە حتا عیددەکەی بەسەدەچی لەبەر مافی پیاوەکەی نابی شوو بکاتەوە. لۆیە کەواتە دەبی پیاو خۆی لەو ئافتی بکاتە ساحب. ئافرەت ڕێزی چەند گەورەیە، ڕاستە تەلاق درایە، ڕاستە کێشەیان کەتە بەیدی، بەڵام دەبی مافەکانی پێشێل نەکرێ. ئەسکینوهن ئەوە ئەمری خوایە لەسەرتان پێویستە ئەی پیاوەکان واجبە لەسەر پیاو ئەو ئافرەتە تا دوونی خێزانی تو بووە خزمەتی کردی عەقدی نیکاح لە بەینتان بووە. لۆیە لەسەر پیاو واجبە ئەسکینوهن نیشتەجێیان بکەن من حیث سەکەنتم
لەو شوێنەی خۆتان تێیدا دەژی. یعنی مەسەلەن ژن و پیاوە پێکەوە لە خانووە چینە دوو غورفەیەیە، غورفەک بەخۆی پێدەدادارە پیاوەکە، غورفەتی ژنەکە نابی بە دەری بنێ بڕۆ وەکو ئەوەی ئێستا هەیە. من وجدکم لەو خانووەی کەوا هەیتت بەجێرەی توانە لۆ لێرە خوای گەورە ئەوەندە بە وردی باز دەکا ئەسکینوهن من حیث سەکەنتم من وجدکم. واتە ئەگەر کابرایەک لەما حەلەکی دەژیتن، مەسەلەن لۆ نمونە لە دارەتووی لە بنە سڵاوەی لە سەرکارێزان لەو مەحەلانەی کەوا جێی یان لە گوندەچی دەژی، ئەو ئافتە دەبی ڕازی بی، چکە بەخۆی ئیمکانیەتی ئەوەندەیە نابی برێ دەبی خانیەکم لۆ بەکرێ بگری، مەسەلەن لە فرانە شارکە ڕەنگە کرێی مانگانی 500-600 دۆلارە، کابرا نیتی لە چێ بیری لۆیە خوای گەورە دەفرمێ دەبی ئەو ئافرەتانەش ڕازی بن لەو توانای بەجێرەی توانای مێردەکەی خۆی داوای شوێنی نیشتەجێی خۆی بکە. ولا تضاروهن لتضيقوا عليهن، ئەی پیاوەکان زەرەر مەگەینن بەو ئافرەتانە، ناچاریان بکەن. مەسەلەن لۆ نمونە لە ماڵی لەگە خۆی دانایە، بەڵام ئاوی لەسەر دەگرتەوە، بەڵام کێشەی لەگە دروست دەکا، بەڵام مەسەلەن هەندە گرفتی لۆ دەکاتە ئەو ئافتە ناچار بی ماڵەکەی بەجی بێلیتن. ولا تضاروهن، نەکەن زەرەریان پێ بگەینن، زەرەرەکی ئەو تولی تضيقوا عليهن، هەتا ئێوە بەرتەنجیەک دروستکەن لە بۆ ئافرەتەکە، گرفتێک دروست بکەن ئەو ئافتە ناچار بن ماڵەکەی ئێوە بەجی بێلن. ئەو شتە ڕەنگە خەڵکە کەس پێ نەکە، ئاگای لە حاڵی ئەو ئافتەی نەبی، بەڵام خوای گەورە عەلیم بذاتی الصدور، دەزانی مەبەستی ئەو پیاوەی چییە لۆوا لەو ژنەی دەکاتت. خوا پێی ئاگادارە، ئەگەر خەڵک نەزانی، ئەگەر قازی پێی پێ نەبا، ئەگەر ئەو ئافرەتە چی زمان پاراو نییە بتانی داوای مافی خۆی بکە، بەڵام خوای گەورە ڕەب العالەمین لە 7 طەبەقەی ئاسمان ئاگای لە ڕاز و نیاز و مەبەستی ئەو پیاوەیە لۆوا لەو ژنەی دەکاتن. لەبەرچی مەسەلەن خانی لۆ گرتێ کرێکەی نادا، ئێوە ئافتە قوربەسەرە چ بکە، مەجبورە بستەوە عیلادەچکە کە ماڵەکەی بەجی بێلیتن. لۆیە خوای گەورە دەفرمێ شتێکی وا مەکەن کە ببێتە بەرتەنکردنەوەی ژیانی ئەو ئافتە لەو شوێنێک کە دەژی تووشی عەزیەت و ئێش و ئازار و نامڕتاحبی لەو ژوێنێ لەو ماڵی لەو خانووێکەوە تێیدا دەژی. وئین کونە ئولاتی حەملی، ئەگەر ئەو ئافرەتانی ئێوە تەلاقتاندا دوو گیانن، ئولاتی حەمل، ئولات یعنی خاوەن، واتە خاوەنی حەملن، دوو گیانن سکپڕن، فأنفقوا عليهن، ڕاستە تەلاقتدایە، بەڵام ئەو ئافتێسە ناتانی شوو بکاتەوە، عیدەکەیوی زۆر دوور و درێژە، احتیمالی ئەو ئافتە هێشتان 7 مانگ 8 مانگ 9 مانگی مایە ئەتو تەلاقتدایە، ئەو حەملەی دابنێ، ئەو 7-8 مانگە نەفەقە و سوکدەی لەسەر پیاوەکەیتی، هەم سوکنەی شوێنی دیشتە جێبوونی، هەم نەفەقەی. لۆیە فأنفقوا عليهن، دەبی ئەو پیاوە مەسرفی ئەو ژدەی بکە حتى يضعن حملهن، حتى منداڵەکەی ناوزجی دادنێ، حملەکەی دادنێ، ئەو وەختە پەیوەندی بە پیاوەکەی نامینێ، ڕاستە خۆ دەتانی شوو بکاتەوە، هەرکە منداڵەکەی دانا دەتانی شوو بکاتەوە ئافرەتە. کەواتە لێرەدا ئەو ئافتەکە لە حەملی هەیە، نەفەقەی سوکنەی ئەو دوو مافە تایبەت بە پیاوەکەیە، دەبی ئەو پیاوە سوکناکە من حیث سەکەنتم من وجدکم، بەجێرەی توانای خۆی، بەخۆی لە چ خانیەک دادن، لە چ گەڕەکە چیە، ئافتەکەش بەو شێوەی نیشتە جێ بکە، نەفەقەکەش بە هەمان شێوە کە لە دواییدا خوای گەورە باز دەکا. فإن أرضعن لكم، ئەدی دوای ئەوەی ئەو ئافرەتە منداڵەکەی دانا، منداڵەکەی بوو، تەلاق درایە، ئافرەتەکە سۆز و عەتفی نەیتانی دەستبەرداری منداڵەکە بی، گوتی ئەمن بەخۆم شیری دەدەمێ. فإن أرضعن لكم، ئافتەکە ڕازی بوو بەوەی کەوا شیر بداتە ئەو منداڵی، طبعا منداڵی دەدرێتە دایکی هەتا تەمەنی 18 ساڵ، مەگەڵ برین ئافرەتەکە بەخۆی برێ ئەو منداڵە بناوێ. یعنی ئەگەر ئافرەتەکە منداڵەکەی نەویست، یەکەوسە دەدرێتە پیاوەکە چۆنی بەخێولەکە و مشکلەی خۆیتی. بەڵام ئەگەر ئافرەتەکە ڕازی بوو، گوتی ئەمن لۆ خۆم ئەو منداڵی شیر دەدەم، بەخێوی دەکەم، فآتوهن ئوجورهن، لەسەر پیاوەکان واجبە کرێی ئەو شیرەی بدەیت، ئوجور کرێ،
يعني مانگانا ئەو ئافت درێ منداڵەکە لۆ بەخێو دەکەم شیری دەدەمێ هەتا هەر 2 ساڵی بەڵام مانجێ بە 500 دلارم دەبی بدێ مانجێ 10 وەرەقەم دەبی بدێ ئەوە لەسەر پیاوەکەی فەرز و واجبە ئەو کرێی بداتە ژنەکەی وەئتەمیڕوا بەینەکم بمعروف اینجا خوای گەورە دەفەرموێ لەو کاتەدا ئەو ژن و پیاوە چ بکەن وەئتەمیڕوا بەینەکم بمعروف لێرەدا بزانە خوای گەورە چ دەفەرمێ وەئتەمیڕوا کەلیمەی وەئتەمیڕوا صیغەی تایبەتە بەس لێرە لە قورئان باس کراوە وەئتەمیڕوا واتە هەندێکتان ئەمر و فەرمان بە هەندێکتان بکەن لە بابی افتعال يعني هم خزم كسي جنكا أو كساني اللي طرفي جنكا أو كساني اللي طرفي بياوكا يعني خودي جنكا لقر بياوكا باقسيتاك بكن لولي رخواي قول أو صيغي بكارينها لبر مصلحتي من دارك سبحان الله مصلحتي من دال أو من دالة هي تاوانا تشينيا دبيتا سوتماني شي بيني أو داكو باب سبحان الله لو يخواي قول دفميك ئاگادار بن وەئتەمیڕوا بەینەکم ئێوە ئەمر و فەرمانی چاک بڕیاری چاک بدەن لە نێوان خۆتان سەبارەت بەو منداڵە پێک وەرن یعنی ڕاوێژێک بکەن پرس و ڕا بکەن یان ئەو کەسانی کە دێتن ئەرێ ئەو منداڵی کوو پەروەردە بکەیت چی بکەیت وەئتەمیڕوا بەینەکم بڕیاری چاک بدەن بمعروفین خوای گەورە دەفەرمێ کەلیمەی بمعروفین نەکیرەیە دەفەرمێ نكره سبحانه خواي قرب نكيره ناويتي تحقيقا على الأمة بالرضا بالمستطاع أو ان دايك كبي دكري با أو من ضال زايع نبيتا با شيري بداته وهو يكون مع الخلق بالإنصاف ومع النفس بالخلاف وهو يكون مع الخلق بالإنصاف أو إنسانا كاتك أتو شيشل لك كسي برانبرا إنصاف تبي معناته إنصاف دات بروربة زميري وجدان تبي أو من ضالي توا راس لك بيا وكرت شيشته أي آفرت ومع النفس بالخلاف بلام إنسان لبو خودي خوي تاو بوشي لهندق ما في خود بكا لبيناوي خواي قورا ولا بيناوي باراسني ما في أو من ضالة ومع الحق بالاعتراف برامبر بخواي قورا سبحانه وتعالى إنسان بكوبي دام بني بحلو تاورا كاري خوي لوية أي دايك أو من ضالا كاتك من ضالي توا إنصاف وزمير وجدان تبي رازي ببوي شيري بديه ولقر أو كسك خلاء لقر نفسي خوت تاو بوشي بك لهندك شتقينا مري أو بي بابي أو من ضالي أو أبو منتي بهيزي نا قينا من ضالك خوت وبرامبر بخواي ورز أجا كمكوريته أتو سببي أو طلاقي داوي لي خجول لخواي وربك إمامي بقاعي رحمتي خواي لسربي لا تفسير كي خوين يأتي هروها وأتمروا بمعروف يشعر بأن للعرف دخلا في ذلك يعني عادة وايا لعرف عادتي أو دفرة أو منطقة أو ناوتسيا أجر آفرتك طلاق درا آية دكري أو آفت الشيري أو من دار يبدأ يان أجر الشيري دا بخوراية يان دي بياوكا مصرفي بكاتسونا يعني دقريتوا بمعروفين واتبع عرفي أو شويني كتيدانا كما هو تنبيه صريح بأن لا يضار أحد الوالدين بولده هروكو برون الراس كاون اخواي قولا اقدار من دكاتوا نبابك ندايكك النابي شتشي بريارشي او تو بدن لزردي او من ضاله بس زمان بن كمن ضالك تازل دايك ويستواني تشينيا وان تكون مفاهمة بين الزوجين بعد الفرقة في جميع الامور راست اوجنو بياو ليك دابوينوا دبي ليك تيجيشتين يان هبي بتايبت بشتك كبيونديان بغير خويتيان كأو من ضالية سواء في خصوص الرضاعي سبارد بشيرداني أو من ضالي كوا دبي تاك كاربن برامبر بو من ضالي والتسامح تاو بوشيلي يكتر بكن والإحسان تاك بكن لقل أو من ضالة وفاء لحق الأسرة السابقة أو تمنك لقي يكتر يعني بصر برديها يعني أو تاكان نبي نبر تساوي يكتر ولا تنسوا الفضل بينكم نابي أو تاكاني للصدماني زو تنصال لقي يكتر جياني أو جنو بياوا همو يلبي بكنوا ببابدا نعم هو إمام شنقيطي رحمتي خوي اللي صار به لا تفسير كيخو الحمد لله هنا بيتيون بله انت اخوي سبحانه وتعالى دفرمي وان تعاصرتوا ادي اجر ايوا اي بياوكا
نەبوو بوون هەژار بوون دەستکوت بوون نەتان بوو کرێی ئەو شیردانە بدەنە بە ئافرەتەکان فسترضع له أخرى وإن تعاصرتم أجر هات بارو بولتان نبو بدنا أو أفتا فسترضع له أخرى بأفرتي اشتر غير داتي شيري بداته ليه مقصدتي مثلا لو نمونا دايشي أو من ضالي ضالي مشير ددم أو من ضالي بلان بابا كدر كاكا والله من نيتم أخم بقوم عملم هيتم نية كري لشي بينم بدم أو أفتي ئافت کردێ وڵی ئەم بەخێوی ناکەم باشە منداڵەکە دەدێتە پیاوەکەی خوشی پیاوەکەی داچی پیاوەکەی مەسەڵەن منداڵی گچکەیان دەرێ کاکە من خوشکەکە بەخێوی دەکەم یان دایکم بەخێوی دەکەم یان بە شیر و مەمەی بەخێوی دەکەم بزانە لەو حالەتەدا وئین تعاصرتم ئەگەر ڕێک نەکەتن لەسەر کرێی شیردانی ئەو منداڵە فسترضع له أخرى دەبی مافی ئەو منداڵەی ڕەچاو بکرێ دەبی کەسێکی دەبۆ بدۆزنەوە کە شیر بدەنە ئەو منداڵە نابی ئەو منداڵە لەو بینەی زایعبی و لە ناو بچ بفەوتێ ئینجا خوای گەورە دەفەرمێ ئەوە دەربارەی سوکنا و مافی ئەو منداڵە لينفق ذو سعة من سعته ئەو ماوەی ئەو ئافرەتە لە عیددەیە یان ئەو جەتە عیددەی برین تا خاوێن دەبتەوە یان عیددەی ئەوەی کاتا منداڵەکەی دادەنێ لينفق ئەوە ئەمرە بزانە لينفق طبعا ئەوە لامی ئەمرە چوویتە فعلی مضارع واتە با پیاوەکان خەرجی ئەو ژنانە بدەن ذو سعەتی ئەوەی دەوڵەمەندە من سعەتی بە جێرەی دەوڵەمەندی خۆی بژێوی ژیانی ئەو ئافرەتە دابیم کە و بیداتێ یعنی عینە سوکونەکەش وایە بە جێرەی توانای خۆی نەفەقەش کە دەداتە ئەو ئافرەتە کابرە تەمەشا دەکەی داهاتی چەندە بە جێرەی داهاتەکەی نەفەقەی ژنەکە دیاری دەکرێت لۆ نمونە کابراەک عملەیە مانگانە داخۆ 300 هزاری هەیەیاننا ڕەنگە 6 لۆژ دەکەی ببڕێتەوە ئەدی ئەو کەسێک کە مەعاشی 2 ملیۆنە ملیۆن و نیوەکە 500 هزاری دەدرێتێ بڕەشی چاک ومن قدر عليه رزقه ئەو کەسەی کەوا ڕزقی تەنگ کرایتەوە ڕزقی فراوان نییە ڕزقەکەی دیاری کراوە یان بەشێکی زۆر کەمی هەیە لە داهات و لە خەرجی فلينفق مما آتاه الله با ببەخشی لەو بەشە ڕزقی کە خوا پێی داوە مەسەڵەن بە جێرەی توانای خۆی چەند ئەوەندەیە یعنی ئەو ئافرەتە بە کەیفی خۆی نییە برێ ئیلا ئەمن مانگانە 500 هزارم دەوێ ملیۆنەکەم دەوێ 200 هزارم دەوێ نا قازی بڕیار دەدا تەمەشای داهاتی و پیاوەی دەکات داهاتەکەی چەند بوو بە جێرەی داهاتەکەی نەفەقە لە ئافرەکە دەبڕێتەوە سوکنە و نەفەقەی هەردووچی بە جێرەی داهاتی پیاوەکەیە اینجا دەفەرمێ لا يكلف الله لينفق ذو سعة من سعته ابن جزيد فربيه أمر بأن ينفق كل واحد على مقدار حاله هر بياوە کە ژنەکەی تەلاق دا بەجێرەی حاڵی خۆی بەجێرەی توانای خۆی نەفەقە دەداتە ژنەکەی ولا يكلف الزوج ما لا يطيق ولا تضيع الزوجة أو پیاوە تەکلیفی لێ نەکرایە کە شتێک لە توانایی دیە ونابي ولا تضيع الزوجة تضيع الزوجة نابي ژنەکەی بەزایە بچی سێ مانگ چاوەڕوان بکە بە سەبەبی ئەو تەلاقیدایە یان بەهۆی دووجیانی منداڵەکەی وی ئەو ئافرەتە هیچ خەرجیەکی نەدرێتێ بل يكون الحال معتدلا مامناوەن دەبیتن وفي الآية دليل على أن النفقة تختلف باختلاف أحوال الناس كواتە نەفەقەی ماڵ و منداڵ ژن لە هەر کاتێک بی بە جێرەی لە کەسێک لۆ کەسێک گۆڕانی بەسەداتێ بە جێرەی ئیمکانیەت و داهاتی ئەو کەسەیە ئیبن جوزەی لە تەفسیرەکەی خۆی هینایەتیەوە ڕەحمەتی خوای لەسەر بێ دەفەرمێ سيجعل الله بعد عسر يسرا ئەگەر ئەو کەسە ڕازی بی بە پێدانی خەرجی خێزانەکەی دوای ئەوەی تەلاقی دایە خوای گەورە سيجعل الله لە داهاتووەک ئەتوو ملکت بلو ئەمر فەرمانی خوای گەورە سيجعل الله لە داهاتووەکی نزیک خوای گەورە بعد عسر دوای ئەو نەبوونی و نەهاتی و فەقیر و هەژاریە یوسرا دەرگایەکی خێرە لێ دەکاتەوە بزانە سبحان الله یەک لەو ئاەتانەی خوای گەورە پێمان دەفەرمێ والله ئەگەر ئینسان سەخیبی خوای گەورە بە جێرەی سەخاوەتی ئەو ئینسانە دەروی خێری لێ دەکاتەوە لێ دەرێ یا عەبدی ئەنفق عەلەیک ئەی بەندەکەم ببەخشە بە جێرەی بەخشینی خۆت ئەمریش ماڕت پێ دەبەخشم ڕەزیل دائما کودەواری قسەی زۆر جوانی هەیە دەڵێ ئینسانی ڕەزیل ئینسانی سەخی
جارێک زەرەر دەکە کە زەرەریش نییە برین ماڵەکەی دە لە زەڕوا بەڵام ڕەزیل دوو جار زەرەر دەکا ڕەزیلی دەکا دەگری کاتێک ماڵەکەی دەستێ هەموو پارەکەی دەڕوا دەگری حەقی خوای نادا حەقی ماڵ و منداڵی نادا لەلایەک ڕاست ماڵەکەی لێ دەدزرێ لێی بزر دەبی زەرەرێکی گەورە دەکا ئەدی ئەگەر بەخشیبی دەرێ کول ئەلحەم لە چانێ زەکاتەکەمدایە چانێ ماڵ و منداڵم لێم ڕازیە لێم ڕازینە و ناگوزور نینە بەڵام ئینسانی ڕەزیل سبحان الله ئەوەی نییە هەر ئاخ و خەفەتیتی لۆیە سيجعل الله بعد عسر يسرا ئەی ئەو کەسەی دەتەوێ دەوڵەمەند بی ببەخشە هەمیشە ببەخشە کورە ئەو ماڵی دەدەی خێزانت دەدەیە منداڵت دەدەیە کچ و کوڕەکانت دەدەیە زاوایەکت کە ناگوزورە پێویستە واللهی خوای گەورە تەعویزت لۆ دەکاتەوە بە جێرەی دڵی تو خوای گەورە ماڵ دەدا وكأي من قرية عتت عن أمر ربها أي خلشينا أي أمتي پیغمبر ئاگدار بن ناحقی ظلم بەتایبەت بەرامبەر کەسانی نزیکی خۆتان کە خێزانەکتە ڕاستە لەی جودابیەوە منداڵەکەتە مافی نەدەی ئەوە زوڵمەکی زۆر گەورەیە بۆیە ئاگدار بن وەکەئەین چەندین کەئین یعنی کەمین چەندین من قەڕیەتین لەو دێهاتانی قەومەکانی پێشوو عتت عن ئەمری ڕەبیها ئەو خەڵکی دێهاتانە هەمووی عەسەت سەرپێچیان کرد و لوتبەرزیان نوان بەرامبەر بەجێبەجێکردنی عن ئەمری ڕەبیها بەرامبەر بەجێبەجێ ئەمر و فەرمانەکانی خوای گەورە و ڕسوولیهی و بەرامبەر بە ئەمر و فەرمانەکانی پێغەمبەران سەڵات و سەلامی خۆیان لەسەر بێ ئەوانە کاتێک ئەو سەرپێچیان کرد فحاسبناها ئێمەش لێپرسینەوەی زۆر توندمان کرد حیسابا شەدیدا زۆر بە توندی لێپرسینەوەی قیامەتیانمان لەگەر کردیە کاتێک کە مردن و گەڕانەوە لای ئێمە لە ڕۆژی قیامەتی و لە ناو قبر وعذبناها ولا دنیای بەچای خۆتان بینیتتان و وارووا خوێندیتتانەوە لە قورئانەکەی خوای گەورە وعذبناها چۆن عەذاب و سزاماندا عەذابا نوکرا عەذابێکی زۆر بە ئێش و ئازار و زۆر ناخۆش دەفەرمێ فإن من زرع الشوك لا يجني الورد ئیمامی بقاعی دەفەرمێ ئەوەی گوڵی ئەوەی دڕچی بچینی گوڵی نادورتەوە بەخوای ومن أضاع حق الله لا يطاع في حظ نفسه هر کەسێک فەرمانی خوا جێبەجێ نەکا فەرمانی خوای گەورە بەزایع بدا لا يطاع في حظ نفسه لە ناو نفسی خۆشی مرتاح نییە سبحان الله دائما سەرزەنشتی دەکا و نفسە ومن يحترق بمخالفة أمر الله ئەوەی خۆی بسووتێنی خۆی بفەوتێنی بە سەرپێچکردنی ئەمر و فەرمانی خوا فليصبر على مقاسات عقوبة الله دەبێ سەبر بگری لەسەر ئێش و ئازانی ئێش و ئازارەکانی سزای خوای گەورە هەم لە دنیای هەم لە قیامەتی خوا پەنامەمدا ئەوە ئیمامی بقاعی ڕەحمەتی خوای لەسەر بێ هینایەتەوە ئەی وحاسبناها حسابا شديدا ئەی حاسبنا ئەهلها ئێمە لێپرسینەوە و لێپێچینەوەکی زۆر توندی خەڵکەکەمان کرد ئەوانەی خاوەنی ماڵ و منداڵ و مافی خەڵکیان نەدا قيل يعني الحساب في الآخرة لدوا روش وكذلك العذاب المذكور بعده لدواي أو لبرسينو روجي قيامة زور سختة لو باسي ويكت أو دباسي عذابك دنياي كت وقيل يعني في الدنيا وهذا أرجح لأنه ذكر عذاب الآخرة بعد ذلك في قول أعد الله لهم عذابا شديدا لشيء لقيامته قولوها فحاسبناها وعذبناها هردوشا بلفظ الماضي فمعنى حاسبنا أي أخذناهم بذنوبهم ولم يغتفر لهم شيء من صغائرها هيت قنا حكمان لصر لا ندان يعني تاوبو شمال لكت تنترين عذاب السزامان دا والعذاب هو عقابهم في الدنيا أو عذابش سزاي دنيايا النكر الشديد عذاب زوتون الذي لم يعهد مثله كوا هاوشوي نبوة لبيشت الله يوز قومك لقوم كاني بيشو فذاقد وبال أمرها بوي أوان أو إيشو جانو ناخوشي عذابك ينتشت وبال أمرها واروها أو دوار روجي داهاتوي سزاكي خويان ورقرتوا وبال أمرها واتا سوء عاقبة عتوهم سزاو توليان ليكراوا برامبر بو كرداراني كوا كرديتيان بال أمرها وبال ودري وبالي أو شتيواتا عاقبة دوار روجي كرد وخرابة كانيان وكان عاقبة أمرها خسرا براسي دوار روجي قناه تاوانو بيشيل كدني ما فكان خسرا
بەڕاستی زەرمەندیە، ناخۆشیە، پەشیمانیە، هەم لە دنیا هەم لە قیامەت. اینجا خوای گەورە دەفەرمێ ئەی خەڵچینە، ئەگەر دەتانەوێ مافی خەڵک جێبەجێ بکەن، ئەگەر دەتانەوێ ڕێڕاست بگرنە بەر، خوای گەورە دەفەرمێ ئەعەدە الله لەهم عەذابا شەدیدا، خوای گەورە عەذابێکی زۆر توندی لە بۆ ئەو چینە خەڵکانە ئامادە کردووە لە کە جەهەنەمە. فاتقوا الله، ئەی خەڵچینە سنوورەکانی خوا بپارێزن، تەقوای خوای گەورە بکەن، هەست بە چاودێری خوا بکەن. یا ئولی الئەلباب الذین ئامنوا، ئەی ئەو کەسانی خاوەنی هۆش و عەقڵ و ژیرین کە باوەڕتان هێناوە. قد أنزل الله إليكم ذكرا، بەڕاستی خوای گەورە شتێکی لە بۆ ئێوە ناردووە، ذیکرە کە ذیکرە واتە گەورەییە، یادەوەریە، هەمیشە و بەردەوام شتان بەبیر دەخاتەوە، هەمیشە و بەردەوام خوای گەورەتان بەبیر دەینتەوە، ڕۆژی قیامەت و بەهەشت و دۆزەختان بیر دەخاتەوە کە پێغەمبەری خوایە صلى الله عليه وسلم. فاتقوا الله يا أولي الألباب الذين آمنوا. شيخ سعدي دفرمي أي يا ذوي العقول التي تفهم عن الله آياته وعبره، أي أو كساني خاون عقل جيري هوشن تيدقن لدرس عبرة آية كان، وأن الذي أهلك القرون الماضية بتكذيبهم تشتقبوه أوي قوم كاني بيشو لنا وبتسن أن من بعدهم مثله أوي دو أيواني جدين أجر همان كداري وام كنوا وشيواني بصدي لا فرق بين الطائفتين، هيد فرق دياواز يقنيا لا أمة كاني بيشي لقر أمتي إستا لو يخوب باريزن أقدار بن رسولا أو ذكرتيا پیغمبري خوابو يتلو عليكم آيات الله مبينات، أو آياتاني قرآني بيروستان بودا خينتوا، أو آياتاني كوا مبينات رون كروي هم حكم شرعية كان، رون كروي هم اشتباش كان، آقدار كروي ريقا سختو ناخوشي وعذاب وتاوان وقناح كاني دنيايا، وآقدار تاندقاتو للريقاي دوزخ واب أنا ممدا. أقر كسك لسري أو پیغمبر بي لسر ريبازي أو الرسول بي ليخرج الذين آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور، أو ريبازي پیغمبري خوا بوي أم أو پیغمبر مانا ليخرج أو لا ملامي تعليلية بو أوي إيمان دا أو كساني كباور يان بخوايا أواني كرداري تاق دكن بإخلاص أو لسر سنتي پیغمبر كردار كان يان أنزام ددن حتى رزقار يان بي لدنيا من الظلمات، لتاريخ كاني كفر، لتاريخ كاني شرك، لتاريخ كاني قناح وتاوان، لتاريخ كاني ظلم مستمكدن لخلق إلى النور، لبو تاكروناتي إسلام، لبو تاكروناتي ناسيني خوا، لبو تاكروناتي حق وعدل لو دنيا هذا. ومن يؤمن بالله حد كسك باوريش التواوي هبي بخواي قولا سبحانه وتعالى ويعمل صالحا، بلام بلقي إيماني تواوتيا عملي صالح إلى قربي، عملي صالح ما كان لله خالصا كخالصا مخلصا لبو خواي قوربي، ولا سر سنتي بيغمبر بي وبدعنا بي أو عملي صالحا يدخله جنات تجري من تحتها الأنهار، أو كصديقين ناو تندين باخو باغاتي خوش للروجي دواي تجري من تحتها الأنهار، لجير دارو لناو خاكا كي أو بهشتا تندين رباري دياديا لتامو رنقو بونكاني دروا خالدين فيها أبدا، هتاي أوان لنا أو بهشت دادمين نوخاب قسمتي ملاك مامكا أبدا نبراوية هتايا كوتاي بيناي. قد أحسن الله له رزقا، براسي خواي قورا سبحانه وتعالى قد أحسن الله خواي قورا باشترين رزقي لبو أو إنساننا داناوا لبهشتي كرزقي بهشتي بردوامة، كرزقي بهشتي زور جیاوازە لەگە دنیای هاو شێوەی شتەکانی دنیا لە ڕنگ و ڕوو، بەڵام لە تام و لە شێوە و لە جوانی زۆر جیاوازە، هیچ ئێش و ئازارێکی پێ ناچێژی، خۆشترین ڕزقە حتى هەتاییە و دائیمە و کۆتایی پێ نایێ. الله الذي خلق 7 سماوات، ڕەچاوی ئەمر و فەرمانی ئەو خوایە بکەن، سنوورەکانی ئەو خوایە بپارێزن، گوێڕایەلی ئەمر و فەرمانی ئەو خوایە بن، ئەو خودایی کەوا خلق 7 سماوات 7 طبقي آسماني يك لسر يك دروس كدوا بير بكنوا العظمة أو خواي أو خداي رب العالمين تسون أو كونوا كائداتا هل دا صورني وآقداري وردو درشتي همو أوشتانا هيا ومن الأرض مثلهن وأو زويش بهماشي وحف طبقيا
يتنزل الأمر بينهن إن لنيوان أو عرض آسمان خلقة دروس كردوا مروفكانا خواي قورا أمر فرماني خوي بقدري خوي داد بزيني لبو أو خلقا لوحي آسماني لا قضاء قدر كان لهمو أوشتان إلا رحمة وبركة خوي لباراني آسمان داد بزيني لبو أو خلقا. قال أهل المعاني الله الذي خلق 7 سماوات المقصد بيتيا هو ما يدبر فيهن من عجيب تدبير عرصو رينري أو كون كائناتا حف طبقي آسمان حف طبقي زوي فينزل المطر ويخرج النبات هم باراني داد بزيني قجو جياو شت شين دبي ويأتي بالنهار ويأتي بالليل والنهار والصيف والشتاء خواهي قورا روج الشوي دانا هاوين وزستاني دانا ويخلق الحيوان على اختلاف هيئاتها خواهي قورا تندين جيان لبر وروح لبري دروس كردوا بشوي زيادية وينقلوها من حال إلى حال أو كسانا أو روح لبرانا لحالتك دا قورين لبو حالتك. إمامي بغوي له تفسير كي خوي هي هنا يوم عند خواي قورا فرمي يتنزل الأمر بينهن خواي قورا فرمانو برياركاني خوي بويان دادا بزيني لا وحي أسباني بوي جياني خويان لبو مروفكان بري وبن بارانيا لو دادا بارينيتن لوي أو مخلوقاتي كوا بيويستي بي لخمو حتى نويبي تو جوانبي خواي قورا قضاء وقدري دانا وردا دايدا بزينيتن بوي أو جياني دنيايا بريكو بيتي بروا لتعلموا بوي خواي قورا أو خلقي عردو آسمان كاني بوشي كدو فرمان كاني دادا بزيني لنيوان يندا لتعلموا بوي بوتا روم بتوا بظانا أن الله على كل شيء قدير حمشتك لجل أمر دا صلاتي خواي قورا توانا ودا صلاتي بصر حمشتك داهيا لهرقف طبقي آسمان وهرقف طبقي زوي هيش تقني لأخوة بزربي وأن الله قد أحاط بكل شيء علما زانس زانياري بي بهمش تبردوا هيش تقني لأخوة بزربي هيش تقني لأخوة يقول سبحانه وتعالى أخوة يقول بي نزانتو بي آقدار نبيت توري بينزم سودو بنده الانزراوكاني أو چەند ئاەتە پیرۆزە یەکەم شریعەتی ئیسلام لەسەر بنەمای دادوەری و بەرژەوەندی مرۆڤ دامەزراوە. پێویستە لە کاتی کێشە و گرفتەکانی نێوان ژن و مێرد ڕۆڵی نێوەنگیری و بەیەک گەیشتنەوە بگیرێتە تا دەکرێت لێک نزیک بنەوە. خاڵی دووەم کێشە و گرفتەکانی نێوان ژن و مێرد ئەگەر لە چوارچێوەی شەرع و قورئان و سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم چارەسەر بکرێت ئەوە خودای گەورە ئاسانکاری و دەروی چاک و باش لۆ هەردوو هەم لۆژنەکەم لۆ پیاوەکە دەکاتەوە. خاڵی سێ هۆش و عەقڵ هۆکاری پابەندبوونی مرۆڤە بە قورئان و بە قورئانی پیرۆز و سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم. کەسی عاقڵە ڕێگەی ڕاست دەدۆزێتەوە. خاڵی چوارەم باشترین و چاکترین ڕزق و ڕۆزی بەهەشت و بەهەشتیانە. تایبەتمەندیەکانی ڕزق و ڕۆزیەکانی بەهەشت بریتین لەوانە. یەکەم بەگوێرەی حەز و ئارەزووی مرۆڤە، یعنی ئەو نیعمەتانی بەهەشت هەمووی پڕ بەدڵی مرۆڤە. تشتێک مرۆڤ ئارەزووی دەکا حەزی دەیەتی دەیداتێ خوای گەورە. خاڵی دووەم بەردەست و بە ئاسانی بەدەست دێت. ئاسانە، زەحمەتی هیچ تێدا نییە وەکو دنیا ڕابکە نە، لە دنیای هەوڵی خۆت دەدەی لە قیامەتێ بەرهەمەکەی دەدووریەوە. سووک و خۆشنودە لەسەر گیان و لەشی مرۆڤ. هیچ تەک نییە ئینسان بیخواتەوە تێیدا بژی لەسەر دڵی زەحمەت بی، دڵی پێتون بی. هەن لە دنیای زۆر جار کابرەخانێکی باشی بەڵام جیرانێکی خراپی هەیە، بزانە ماڵ و منداڵەکەی لێ مرتاح نییە، لۆیە ڕزقەکی باشی هەیە بەڵام تەمەشا دەکەی بەرەکەت لە ماڵی نمایە. خاڵێکی تر ناوازە و دڕفێنە لە شێوازی خستنە ڕوو. هەموو شتەکانی بەهەشت ئەو پەڕی جوانی تێدا ڕەچاو کراوە، زۆر جوانە. هەمیشە و هەرگیز تێک ناچێت هیچ شتێکی بەهەشت نییە بۆ گەنی بی، پیس بی، ناشرین بی، ئینسان دڵی پێ ناڕەحەت بی. کار ناکاتە سەر بیر و هۆشی مرۆڤ. هەر شتێک کە ئینسان دەیخواتەوە عەقڵ و بیر و هۆشی مرۆڤ تێک نادا. ئارەقی لە بەهەشتی ئارەقەیە، بەڵام ئەو ئارەقە لەذەتی لیشاربین، تەنها بۆ خۆشیە لۆ ئەو کەسێک کە دەیخواتەوە بێ ئەوەی عەقڵ و بیر و هۆشی بڕوە. ساختە و فێڵکاری تێدا ناکرێت. شتەکانی بەهەشت هەمووی خوای گەورە کە باسی عەسەل دەکات، عەسەل من عەسەلی مصەفا،
هیچ ساختەکاریش تێدا نیە، یعنی ئەوە شەکری تێکرای ئەوە نازن نا هەموو شتەکانی بەهەشتێ بەو شێوەیە، زۆر و بێژمارە و بێ ئەندازەیە. نیعمەتی بەهەشت زۆر فراوانە، زۆر شتەکان، ئەوە نییە سڕێی لەسەر بگری، ئەوە نییە فران هەیتی و فران نیتی، هەمووی بێک ئاستە و هەمووی لەو پڕی خۆشیدایە. قاپ و قاچاغەکانی لە زێڕ و زی و شتی جوان دروست کراون. یەک خاڵی پێنجەم ئەوە نیعمەتەکانی بەهەشت بوو کە خوای گەورە فەرمووی قەد ئەحسەن الله له ڕزقا، تخوا چ ڕزقێک لەو ڕزقی نیعمەتتر و خۆشتر و باشترە، خوای گەورە بە قسمەتی هەموو لایەکمان کە یا ڕەبی. خاڵی پێنجەم لە سوود و پەندەکان بەرنامە و یاسای خوای گەورە تەنها بۆ مرۆڤەکانە، چونکە هەرچی دروستکراوی خوای گەورەیە ژێر فەرمانە بۆ خوای گەورە، تەنها مرۆڤ نەبێت لاسارە پێویستی بە جڵە و ژیری هەیە، بۆیە بەهەشتیش تەنها مرۆڤ دەستە ناوی ئەو دروستکراوەکانی تر ئاژەڵ و ئەوانە ناستنە بەهەشتێ. تەوەری شەشەم ڕوونکردنەوە سەبارەت بە شیردانی منداڵ. شیردانی منداڵ واجب نییە لەسەر دایک، بەڵکو ئەگەر دایک شیری پێدا دەتوانێت داوای کرێ ئەو شیردانەی بکات تەوانەوە لە کاتی تەلاق لەو کاتەدایە ئەو ئافرەتەی بە خزمایەتی حرام دەبێت لە پیا و بە هەمان شێوە بە شیردانیش حرام دەبێت. یعنی مەسەلەن ئافرەتێک ئەگە شیری دا کوڕەچی ئەو کوڕە دەبتە ئەو منداڵە کوڕە دەبتە کوڕی ئەو ئافرەتەی، یعنی دروزنی ئەو ئافتە مێرد بەو کوڕی بکە داچیتی کچەکانی ئەو ئافتەی هەموو دەبنە خوشتی ئەو کوڕی کە شیری دایتێ ئافتە، بەڵام بڕی شیرەکەی چەندە تەبعاً 5 جەم بە تێری دابیتێ. پێکە لۆ ئەوەندە خوای گەورە پشتگیری ئەوەی دەکا کە شیری دایک زۆر گرنگە، لەو کاتی جیاش دەبتەوە ئەو دایکە دەبی مافی منداڵەکەی ڕەچاو بکە، لەبەر ئەوەی ئەو پێکاتی لە شیری دایکەیە لە هیچ شتێکی تر نییە. پێکاتەی شیری دایک لە چیە بزانە 187.5 ئاوە، 107 شەکرە، 104 چەوریە، 101 پڕۆتینە، 105 چەند پێکاتی تری وەک خوێ و ڤیتامین و شتی تری تێدایە. ئەو لە چێ بەدەست دەکەی سوبحان الله. هەر یەکێشتر لە تایبەتمەندیەکانی شیری دایک هەر 3 هەفتە جارێک گۆڕانکاری بەسەر شیرەکە دادێت لە ڕووی پێکاتی خۆراکی، وەک بە هیچ شێوەیە گەش و کەش و هەوا و سارد و گەرمی شوێن کاریگەری لەسەر نابێت. مەسەڵەن ئەگە تەمەشا بکەی شیری دایک لە زستانان دنیا کە ساردا گەرمیەکەی تۆزێک زیاترە، لە هاوینان کە دنیا گەرمە سارتر دەبیتن سوبحان الله. یعنی تەمەشا بکە بە جێرەی کەش و هەوایەکەی دەگۆڕێ. سوودی شیردانی منداڵ لە بۆ منداڵەکە چییە؟ یەکەم ڕێژەی نەخۆشی سەرەتان لە منداڵ کەم دەکات، تەوانەوە توێژینەی زانستیە بن وەرمگرتیە. خاڵی دووەم گەشەی شەوێلاک و تێگڕای لەشی منداڵ خێراتر دەکات، ئێسکەکانی بەهێز دەکات، منداڵەکە بە تەندروستترین شێوە شیرەکەی پێدەدرێت، منداڵ فێری ڕازیبوونە، فێری ڕازیبوون بەو بەشە دەبێت کە لە مەمچی دایکەکەیدا هەیە لە شیر. زۆر جارەی ئافرەت دەرێ وەڵام لۆ شیری نادەمە تێر داخوا، با بەخوای گەورە لە تو باشتر دەزانی خوشی خۆ ئەتو بیدێ مە ئەو منداڵە خوای گەورە ڕزقی ئەو منداڵی لە سینجی تو دانایە، یعنی ئەتو بیدێ ئەو منداڵە قەنەعەتی پێ دروست دەبیتن. لۆ ئێستا تەمەشارەکەی منداڵی ئێستا سوبحان الله هەمووی قەڵە و قەڵە و ئەوەندا، یعنی سوبحان الله ینی یەک لە کێشەکانە. ئەدی سوودی شیردانی منداڵ بۆ دایکەکە یەکەم بەردەوامی دەدات بە ڕژێنی هۆرمۆنەکانی منداڵ بوون. دووەم ڕێژەی ئۆکسیتۆسین زیاد دەکات کە ئەو هۆرمۆنە ڕەحمی دایکەکە لە دوای منداڵ بوون وێک دێنێتەوە، خوێن بەربوون کەم دەکاتەوە لەو ئافرەتە. سێ ڕژێنی هۆرمۆنی بڕۆلاتین زیاد دەکات کە هۆکارە بۆ زوو نووستن و خەوی دایکەکە و منداڵەکە. خاڵی چوارەم هۆکارە بۆ دابەزینی چێشی دایکەکە بۆ ئەو کێشەی کە لە پێش منداڵبوونەکەی بووە بەهۆی خەرجکردنی ئەو بڕە خۆراکەی دەیدات بە منداڵەکە. خاڵی پێنجم لە سوود و قازانجەکان بۆ دایک هەستکردنی دایک بە کاتی برسیبوونی منداڵەکەی بەهۆی پڕبوونی مەمکەکانی لە شیر. خاڵی شەشەم پارێزەرە لە توشبوون بە سەرەتانی هێلکەدان. خوای گەورە عاقبەتی هەموو لایەکمان خێر بکە، ومێدەوارین ئەوەی کە وتمان و دەیڵێن بإخلاص وخواي قول لما قبول بك، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.